کوردی ڕۆژئاوای کوردستان، ئەوانەی کۆچیان بۆ باشووری کوردستان کردووە، تەنیا وەک پەنابەرێک لەو هەرێمەدا ناژین، بەڵکو لە ڕیزی پێشمەرگەکان دەجەنگن. ئەوان لە جیاتی ئەوەی لە نێو خێمەکانیان بمێننەوە، مەشق و ڕاهێنان دەکەن و خۆیان بۆ گەڕانەوەی نیشتیمانەکەیان ئامادە دەکەن. من خوێندنە خۆ خلاص کردی من هزرا من سەر پێشمەرگاتیە ئەسم گەلە حەز سەر پێشمەرگاتیە هەی بەروەیەکێ دا سوپای کوردستانە ما ئازاد بیت ما کوردستانەکەی گرتیت بێت. ئەنجومەنی نیشتیمانی کوردی سووریا، ئەنەکەسە، خۆیان بە خاوەنی هێزی پێشمەرگەی ڕۆژئاوا دادەنێن. ئەو پێشمەرگانە سەر بە وەزارەتی پێشمەرگەی حکوومەتی هەرێمی کوردستانن. هێزەکانی زێرەڤانی مەشقی پێکردوون. هێزی پێشمەرگەی ڕۆژئاوا لە 11 فەوج پێک دێت. زیاتر لە 7000 پێشمەرگەن. ژنان ڕێژەیەکی زۆر لەو هێزە پێک دەهێنن. هێزەکە لەو کەسانە پێک دێت کە بەهۆی ئاڵۆزییەکانی سووریاوە ڕوویان لە باشووری کوردستان کردووە. هەزاری ساڵە ئەڤ ئاخەل هێڤیا من مابوو کو ئەز ببمە پێشمەرگە ئەز ئالا خۆ لێ بلند کم ئالا کوردستانی بلند بکم ئەز ئیرۆ دەڤ ژێ ناقەرم کو هەرمە وڵاتێکی ئەوروپا ژنیکا ئەز بێژم ئەز کوردم ئەز حەز کم یەکی کوردی من ڕە بئاخڤێ ئەز نوکا ل کوردێکی بگەڕم بێژم خودی و ئەڤ زانێت کوردی باخڤێ دە ئەز بێژمێ دە دەردێ من چییە ئەز نوکا ل یەکی وسا ناگەڕم. بەشێک لە هێزی پێشمەرگەی ڕۆژئاوا لە نزیک بەنداوی موسڵن لە فەرماندەی لەشکری ڕۆژ. ئەوان لە ڕووبەڕووبوونەوەی چەکدارانی داعش زیاتر لە 20 شەهیدیان داوە. ڕۆڵە پێشمەرگە ڕۆژئاڤا ئەم هەردەمی ئامادەنە بۆ چنە ڕۆژئاڤای ڕاستی نەبەر دەرباز بوونامە بەر ڤەگەرنامە بۆ ڕۆژاڤای کوردستان چونکو ئەو جی وڵاتێ مەیە ji aliyekê ve derbasbûna mesela deme nake gelek têkiliyê siyasî hene û em hêvîdar bi zûtirîn dem jî kê têkiliyê siyasî bin یان ê leşkerî li wêrê bi ji alê PYD ve em hêvî ne yani ew ittifaqîya ku çêbû nav ittifaqîya Duhokê bi zîtirîn kat pêk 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 bê. پێشمەرگەی ڕۆژئاوای کوردستان لەگەڵ مەشق و ڕاهێناندا خاوەنی چەک و تەقەمەنین. یەکینەکانی پاراستنی گەل لە ڕۆژئاوای کوردستان ئەو هێزە بە فەرمی دانانێن. هەر بۆیە نایەنەوێت وەک پێشمەرگە بگەڕێنەوە ڕۆژئاوای کوردستان. پێشمەرگەکانی ڕۆژئاوای کوردستان لێرە لە سنووری باشووری کوردستان ئامادەن بۆ ڕووبەڕووبوونەوەی دوژمن. ئەوان بە ئومێدی گەڕانەوە بۆ ڕۆژئاوای کوردستان ڕۆژانی پێشمەرگایەتیان لێرە بەسەر دەبەن. سۆران بەهادین، ڕووداو، بەرەکانی جەنگ لە بەنداوی موسڵ.